رێکخراوێکی بواری پەنابەران ڕایگەیاندووە تەنها لەم ساڵدا 21,000 کەس لە هەرێمەوە بۆ وڵاتانی ئەوروپا کۆچیان کردووە. باکر علی سەرۆکی کۆمەڵەی پەنابەرە گەڕاوەکان لە هەرێمی کوردستان لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند لە ئەمساڵدا 21,000 کەس لە هەرێمی کوردستانەوە کۆچیان کردووە. لە ئەو ژمارەیە 3,400 کەسیان خەڵکی سنووری ئیدارەی ڕاپەڕین بوو. ئۆتوشێتی لە نێو کۆچبەرانەدا 37 کەسیان لە ڕێگای گەیشتن با وڵاتانی ئەوروپا جیانیان لە دەستداوە. ژمارەیەکی زۆریش لە سنووری بیلاڕووسیا و چەند وڵاتی دیکە لە زیندانەکاندا. لە هەرێمی کوردستانی عێراق بەهۆی دۆخی نالەباری ئابووری و ململانەی سیاسی حیزبە سیاسیەکانی هەرێمی کوردستانەوە ژیانی هاوڵاتیەکان ئاڵۆز بوون و گەنجانی هەرێمی کوردستان ناتوانن دەستیان بە کار ڕابگات و ژیانی خۆیان بە شێوەیەکی چالاک و سەقامگیر بنیاد بنێن. حیزبە سیاسیەکانی هەرێمی کوردستان بە ئۆتۆمەتبارەکان دەستیان ناوەتە ناو ئابووری هەرێمی کوردستانەوە و بازاڕی شێواویان دروست کردووە. لەگەڵ ئەوەشدا حکومەتی هەرێمی کوردستان لەبەرەوەی لە دەستی حیزبە دەسەڵاتدارەکانایە هاوکارێکی باشە بۆ تێکدانی بازاڕەکە و هەروەها ژیانی هاوڵاتیانی هەرێمی کوردستان. بۆیە گەنجانی هەرێمی کوردستان پاش ئەوەی تەمەنیان دەگاتە سەروی 18 ساڵ لە ئابری ئەوەی بۆ کارێک لە هەرێمی کوردستان بگەڕێن یەکەمین هەڵبژاردەیان کۆچکردن و بە جێهێشتنی هەرێمی کوردستانە. ئەمە لە کاتێکایە حکومەتی هەرێمی کوردستان 30 ساڵە خاکی خۆی بەڕێوە بات و حکومەتێکە زمان و کەلتوری کوردی هاتووەتە دەرەوە. بەڵام خزمەتەکانی جێگەی ڕەزامەندی هاوڵاتیانی هەرێمی کوردستان بەگشتی نین و تۆمەتبارەکان با حکومەتێک کە خزمەتی چینێکی تایبەتەکاو لابەرژەوەندی چینێکی تایبەت تێکۆشێ و هاوڵاتیانی هەژار و زۆرینەی هەرێمی کوردستانی لاژێر نادات پەروەریەکانیدا پساندووە. ئەمە لە کاتێکایە وڵاتانی جیان هەرێمی کوردستانیان لە ساڵی 1991 لە چنگی ڕژێمی باعث ڕزگار کرد و قوارەی هەرێمی کوردستانیان دروست کرد و 33 ساڵە با تانک و تۆپی وڵاتانی جیانی دەپارێزرێ بۆ ئەوەی هاوڵاتیانی هەرێمی کوردستان ژیانێکی شایستە بە مرۆڤ بژین تاوکو دەستی دیکتاتۆری بەعسییان پێنەگەڵ. بەڵام هەرێمی کوردستان و حکومەتە کوردیەکە نەیهێشت بگەن بە دادپەروەری و ژیانی شایستە بە مرۆڤێکی کورد کە نامەتی دەستی بەعسی بینی بوو. ئەمە و دەیان و سەدان ڕەخنەی تر لەلایەن ئۆپۆزیسیۆن و ڕەخنەگرانی حکومەتی هەرێمی کوردستانەوە ئاراستەی دەسەڵاتدارانی هەرێمی کوردستان کراون و دەکرێن. با تایبەت ئەو ڕێکخراوانەی کە لە وڵاتانی ئەوروپی لەلایەن پەنابەرانی هەرێمی کوردستانەوە دروست کراون ڕەخنە و سەرکۆنەی توندی حکومەت و دەسەڵاتدارانی هەرێمی کوردستانەکەن.